رونکردنەوەک لەسەر خەڵاتی پێڵاوی زێڕین چێ دەبێتە گۆڵکاری ئۆرۆپ. ئێستا هاری کەین و دانی ئۆڵمو هەر یەکە و سێ گۆڵیان هەیە. جگە لەم دوارزانە چوار یاریزانی دیکەش خاوەنی سێ گۆڵن. یەکچەتی تۆپی ئەوروپا ڕایگەیاند خەڵاتی پێڵاوی زێڕین لەسەر بنەمای گۆڵکردنە. هیچ پەیوەندی بە ئەسیست و خولەکی زیادکردنی یاریزانەکە لە یاریگەکاندا نییە. لە ساڵ 2021 کریستیان ڕۆناڵدۆ و پاتریک شیک یاریزانی هەڵبژاردەی چیک هەردێکە و خاوەنی پێنج گۆڵ بوون. لەبەرەوەی کریستیان ڕۆناڵدۆ ئەسیستێکی زیاتر بوو، ئەو بووە گۆڵکاری یۆرۆ. بەڵام لەم یۆرۆیە ئەم یاسایە نەماوە. ئەگەر ئەم دو یاریزانە بەربەستی سێ گۆڵ نەبڕن، واتە گۆڵێکی دیکە تۆمار یان گۆڵ دوو گۆڵی دیکە تۆمار نەکەن، هەر چوار یاریزانەکە لەگەڵ ئەم دو یاریزانە، واتە هەر شەش یاریزان بەیەکەوە خاوەنی سێ گۆڵ بن، ئەوە هەر شەش یاریزان دەبنە گۆڵکاری یۆرۆ.